باسنەوەی دەسەڵاتی سەرۆکایەتی لە ئەمریکا دڵنیای دەکات کەوا هیچ بۆشاییەک لە فەرمانڕەواییدا نەبێت. ستیڤن وین پرۆفیسۆری بواری فەرمانڕەوایی دەسەڵات لە زانکۆی جۆرج تاونس. هەموو بیرۆکەی گواستنەوەی دەسەڵات بۆ درێژەدان بە و سەقامگیریە لە دەمی گۆڕانکاری ئاراستەی سیاسی کاندیدی براوە. ناوەندی گواستنەوەی دەسەڵاتی سەرۆکایەتی لە هاوبەشی بۆ خزمەتگوزاری گشتی ئەم ساڵ یارمەتی کاندیدەکانت دەدات کە لە یەکەم ڕۆژدا ئامادە بن فەرمانڕەوایی بکەن ئەگەر هاتوو بیبنەوە. گواستنەوەی دەسەڵاتی سەرۆکایەتی هەمیشە کارێکی مەزن و ئاڵۆز بوو و هەروەها قۆناغێکی هەستیار بووە بۆ وڵاتەکە. بەڵام ئێمە وا هەست دەکەین کاتێک کە بە شێوەیەکی ئیستراتیژی بەڕێوە ببرێت، ئەوە یەک لە باشترین دەرفەت دابین دەکات بۆ ئەوەی فەرمانڕەوایی کاریگەرتر بکات. تیمەکانی گواستنەوە زانیاری کۆ دەکەنەوە، ناوەکان دەستەبژێر دەکەن بۆ پۆستە وزاریەکان و بۆ پۆستی دیکەی سیاسی لە بەڕێوەبەرایەتی نوێدا و هەروەها هەماهەنگی لەگەڵ کۆشی سپیدا دەکەن. پرۆسەی گواستنەوەکە وا دیاریکراوە پارێزراو بێت لە ململانەی هەڵبژاردندا. هەڵبژاردنەکان دووبەرێکی ساز دەکەن، بەڵام پاش هەڵبژاردنەکان دەبێت یەک بگرن، چونکە حکومەتەکە هەر بەڕێوە دەبرێت و خەڵکیش هەر داوای خزمەتگوزاری دەکەن. بەڵام گواستنەوەیەکی بێگرفت ئەوەش دەگەینێت کە وادام و دەستگاکان ڕێک بن. جا یارمەتیدانی کەسانی نوێ بۆ دەست بەکاربوون تەنانەت ئەگەر بەدڵیشت نەبن و دەنگیشت پێنەدابن زۆر زۆر گرنگە. ستیڤن دەڵێت باشترین گواستنەوەی دەسەڵاتی بینی بێت لە سەرۆک جۆرج دەبلیو بوشی کۆماری بووە بۆ بەراک ئۆبامای دیموکرات لە ساڵی 2008. بەرپرسی ڕاگەیاندنی کۆشی سپی جاش ئێرنست دەڵێت ئۆباما و تیمەکەی سوودێکی زۆریان لەو گواستنەوەیە وەرگرت. من پێم وایە ئەوە ڕەنگدانەوەی پابەند بوونە بە کاری پیشایی و دیموکراسی کە سەرۆک ئۆباما و تیمەکەی سوورن جێبەجێ بکەن. کۆنگرس لە 1963 یەکەم قانونی گواستنەوەی لە کاتی سەرۆک جان ئێف کەنەدی دانا، بەڵام کوشتنی کەنەدی و هاتنە سەردەسەڵاتی لیندن جانسن و پاشان بردنەوەی لە هەڵبژاردن ئەوە یەکەم گواستنەوەی فەرمی لە 1968 ڕوویدا، کاتێک کە ریچارد نیکسن بوو بە سەرۆکی ئەمریکا.